لێف شێرین ماچەک جوان لێوێن شێرین دەردێ دلێ من خۆش دکی نازداری و پەیڤ و کەنین ڕۆێ نەخۆشان گەشتکی سەیران و گەشت و شاهیە باژار هەمی ڕۆناهیە گولچیچەک و شیناهیە گاواژ برجێ مەشتکی ڕەنگێ گولێ جێنیک و زێر بەنی و گەردەنی ستێر بسکان خۆش بەردانە بەرژێر پەردە بەسەردە ڕەشدکی منجول و بسک و ڕەشگولی هاویر خۆ بەردان سەرملی جارێک لێ بەژنێ هەربلی وەک 4 و 5 و 6 دکی ڕەمزەک جوان بسکێن خەلەک یان ئاورەک جاوێن بەلەک کوشتن ئەڤیندار پڕگەلەک ئەو دلوەکی ئاتەش دکی ڕوو ڕۆژە گەر پەردەژە سەر ڕابی و جارێک بێتە دەر هەر کەس سەری داتینی بەر کۆ ئەبروان مەحوەش دکی ji kalê heftê sale re carek bi lêvan bêwere nizanî ka çawan here wek lewleb û kerkeş dikî bêjî mele gawir bibe zû ser bi ber agir bibe vîna wî hê bêhtir dibe ew ser bi ber laleş dikî rû roje perde wek şeve her çî di nêv bendê keve jîn û mirin pê wek heve êdî nedoza leş dikî sîng bexçeya min jê dizîn sêv û gulên sor û bibîn ceger bi lêvan kiriye xwîn wek kawîs û kuxereş dikî